ئێستا با بزانین ئیشی عالمە بێ چی بێ هەر عالمێ ئەمە ئیشەک ئەمە ئیشەکەی نەبێ کام حەدیثە باسیەکە کە حەدیثەکە صحیحە ئیمامی ئەحمەد گێڕاویەتیەوە خۆی ئەفەرمێ حەدیثێکی صحیحە لە زۆرێک لە گێڕەوەرەوەکانی حەدیثەوە وەرم گرتووە و ابن قەیمی جەوزی لە مفتاح دار السعادە ناوێتی صحیحە ابن عبد البر هێناوێتی صحیحە زۆرێک تر لە زانایانە فەرموون کە ئەوە حەدیثێکە لەو پەڕی صحەتایە و بۆیە باسی ئەو عالمانەم کرد کە تەسحیحیان کردووە ئیشی عالمە بێم سێشتە بێ ينفون عنه چی تحریف الغالین تحریفی غالین چییە دین ئەم سەری هەیە و ئەو سەری هەیە لەم سەریەوە دەرچی و لەو سەریەوە دەرچی ئەوە تۆ ئینحرافت کردووە لاچووی لات داوە لەسەر ڕێگەی ئەمە ڕێککەیەتی ئەمە ئەم لایەتیەوە ئەو لایەتی لەم لاوە دەرچی دەرچوی لەو لاوە دەرچوی دەرچوی یعنی ئەوانەی شلڕەون تەحریفیەکەن جوابی ئەوانە داتەوە قبوڵی ناکە ئەوانەی توندڕەون تەحریفیەکەن جوابی ئەوانیش دەداتەوە قبوڵی ناکە ابن تيمية حديثي تطبيق کرد بۆ شێوە پاشانە فەرمێ وانتحال المبطلين ئەوانەشی ئەهلی بەتاڵ بوون ئەهلی دنیا بوون یانیس بە دین دنیا بەدەست بێنن جوابی ئەویش ئەدایەوە بێدەنگ نابوو لەسەری پاشان ئەفەرمێ وتأویل الجاهلین ئەوانەشی جاهل بوون بە بێ عیلم دەمیان تێخست جوابی ئەوانیش ئەدایەوە قبوڵی ئەوەشی ناکرد عالمەوە ئیشەکەیەتی جوابی ئەو سێ تاقمە باتەوە جوابی ئەو سێ تاقمەی نایەوە عالم نییە عالم نییە کابرایەکە قسەی مەجلیسی پێ و بۆ خەڵکەیەکە چونکە دینەکەت بێ دوژمن نییە بەردەوام دژایەتی ئەکرێ دینەکەت بێ دوژمن نییە بەردەوام خەڵک دروست ئەکرێ کە تێکی بە ئیتر یا بەم لایەنەیان تێکی ئەیە دەرچوون و لادان کە تۆ بێ نەهێڵی ئەو خەڵکە لا بدا بیخەیتەوە سەر ڕێگاکە ئیشی عالمەوەیە ئیشی عالمەوەی نەیەڵێ و خەڵکە لا بدا بیخاتەوە سەر ڕێگاکە ئەمە یەکەمیشی دووەمیشی ئەوانەی کە یانەوێت دینەکە بەکاربێن بۆ دنیا نەیەڵێ قوبوڵی نەکە ئەم حەدیثی پێغەمبەرە صلی الله علیه وسلم وا فەرمی ئیشی عالم ئەوەیە پێغەمبەر صلی الله علیه وسلم دیاری کردووە کەس بۆی نییە دیاریکە عالم ئیشەکەی چییە هەنێک کەس ئەڵێ داوای خۆ بکە واقی کەسێ نەبێ وا نییە با دژایەتی نەکرێت و با قسە و پێ نەوترێ وا نییە ئەوەی وا ئەکا ئەوە لەسەر حەق نییە ئەوە عالمیش نییە ئەوە کابرایەکە مەجلیس بۆ خۆی خۆشەکە و جمهور بۆ خۆی کۆکاتەوە بۆیە دڵی کەس ناشێنێ ابن تەیمیە دڵی هەمووی هێشانە بوو لە خۆی ئەو حەدیثەی تەطبیق کرد بە مەعنای کەلیمە عالم بوو هەم بە تەقوا بوو هەم حافظیش بوو هەموو شتەکانی لەبەر بوو کایوت لە دینە هەمووی جوان تاوتوێ کردبوو ئەیزانی لەفزی حەدیثە چۆن شەرح بکە قسە چۆن بکە بەڵام بەرەمبەرەکانی هەر هەمووی یەکێ لەو سێ تاقمە بوون یاخود لادەر بوون بەلای شلیە یا بە لای ڕقیە یاخود جاهیل و نەفام بوون بە جەهل دەمیان خستبوویە دینەوە یاخود دینەکەیان بەکارهێنا بۆ بەدەستهێنانی دنیاکەیان بۆیە ڕەدی هەمووی دایەوە ئیشی عالمیش ئەوەیە ئەبێ ڕەدی هەر سێ تاقمەکە باتەوە نەیداتەوە پێغەمبەر صلی الله علیه وسلم بە عالمی نەزانیوە چونکە لەو حەدیثە پێغەمبەر صلی الله علیه وسلم کاری عولەما دیاریەکە کاری عولەما دیاریەکە هەر کەسێکیش ئیدعای ئەهلی علم بکە ئیدعای علم بکە ئەبێ ئیشەکەی بێ چونکە خۆ دوژمنی دینەکەت نەخەوتوە کاکە تاوەکو تێکی نایە بۆ لە ڕێگای ئەمانەوە بۆیە بێت تۆ بە خەبەر بی نەهێڵی تێکچێ جا بەڕاستی ئەوە عالمە کە ئەو وەزیفەی پێغەمبەر صلی الله علیه و سلم بۆی دیاری کردووە خاتە سەرشانی خۆی وی گەیەنێ غەیری ئەوە عالم نییە تر یا قسەزانە یاخود قسەی خۆشی لایە یاخود حەلی مشکیلەی خەڵکە کات وەکو ئینسانێک و تەواو هیچی تر هەشیانە وەکو فەریقە کوێر دانیشێ هەری حقایە دەگێڕێتەوە ئەوەشیان هەیە ئیتر بە ڕیشەوە یا بەبێ ڕیشەوە ئەوەش هەیە جا بۆیە عادەتەن ئەمانەشی کە ئەو ئەرکا خەنە سەرشانی خۆیان زۆرترین دژایەتی ئەکرێن هەر کەسیان بینی ئەڵێ بە دەستی خۆم ئەیکوژم بە دەستی خۆم سەریە بڕم کورە بیکوژن کورە ڕیشی بسووتێنە کورە ئەو سەری پان نەکەیتەوە وای لێ نەکەی وای لێ نەکەی ئیتر ئەوەی پێڵێن ئیبن تەیمیە وای پێوترا.